کۆمەڵێک کردار هەن، کۆمەڵێ هۆکار هەن باسی دەکەین ان شاء اللە دەبنە مایەی لاوازبوونی برایەتی و بچڕاندنی برایەتی و بڵاوبوونەوەی دژایەتی و قەتعی سلە و خۆشەویستی لە نێوان موسڵمانان. بۆیە باسی دەکەین بۆی بزانین چی و چین، کامە و کامەن، لێی بەدوور بین. یەکەم، حەسوودی بردن بە یەکتر. تەمەنا بکەی موسڵمانێک ئەو نیعمەتەی هەیەتی و لە دەستی بڕوات توشی کێشە بێت. حەسودی بردن دەردێکی زۆر کوشندەیە. ئایەتی قورئان لەسەرێتی خوا خوای تعالی ذەمی کردووە. چەندەها فەرموودەی پێغەمبەری خوا لەسەرێتی صلی اللە علیە وسلم. دووهەم، داگیرکردنی مافی یەکتر. یەکتر مەنعکردن لە موستەحەقات. سێیەم، فەشەلهێنان و هەرەسهێنان بە کڕین و فرۆشتن و کاسبی براکەت. لە کاسبی و کڕین فرۆشتنەکەی فەشەلی پێ بێنی، هەرەسی پێ بێنیت. ئەمە هەمووی سەبەبن ڕق بڵاوە بێتەوە، کین بڵاوە بێتەوە. چوارەم، فەشەلهێنان و هەرەسهێنان بە پرۆسەی زەواجی برایەکی موسڵمانت. ئەوێ زەواج بکە لەگەڵ موسڵمان، ئافرەتێکی موسڵمانە، تۆ هەرەسی پێ بێنی، هەڵیوەشێنیتەوە. دەموەردان لە ئیشی موسڵمان، تەداخول ئیشی بکەیت کە ئیش تۆ نیە و پرست پێ نەکراوە، ڕاوێژ نەکراوی بۆ تەداخول ئیشەکەی ئەکەیت. ئەبی هوڕەیرە فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، لا تحاسدوا، حەسوودی بە یەکتر مەبن، تەمەنا مەکەن ئەو برا موسڵمانەت ئەو نیعمەتە هەیەتی و لە دەستی بڕوات، تووشی کێشە بێت و ژیانی ناخۆش بێ، ئەو سفەتەتان بەتەنێ بێ، موسڵمانی پاک دڵی پاکە حەسوودی تێ نیە. ولا تناجشوا، سعر لەسەر یەک زیاد مەکەن لە کاتی معامەلەدا بە تایبەتی لە مەزادی عەلەنی سعر زیاد مەکە گە مەبەستت کڕین نەبێت مەبەستت کڕین نەبێ و بۆی سعرەکەی زیاد کردی ئیغرائیکەی شتی وا نەکەیت برایەکی موسڵمان معامەلە ئیشە دەکا مەڕۆ سەر ئیشەکەی سعر لەسەری زیاد بکەیت شتی وا نەکەیت ئەو پیاوە پێی توڕە ئەبێ لەوانەیە خۆی ئیتفاقکان ڕێکەون تۆ سعری لەسەر زیاد دەکەی قین پەیا ئەبێ ئەو ئەسبابانەی کە دەبنە مایەی ڕق بڵاوبوونەوە مەیکە. ولا تدابروا ولا تباغضوا ولا تدابروا ڕقتان لە یەکتر نەبێت. ئەوەی کە موجبی ڕقە ئەگەر تێی نییە با ڕق لێ نەبێت. چی وام لێ دەکا من ڕقم لە موسڵمان بێ؟ ئەوانەی کە باسمان کرد ڕابردوو، ئەوانەی کەوا دروستە ڕق لە موسڵمان بێ بەهۆی ئەو کردەوەیە ئەگەر تێی نییە وازی لێ بێنە. ولا تدابروا پشتی لێ مەکە ئەی بینی پشتی لێ بکەی. ولا یبع بعضکم علی بیع بعض. لەسەر یەکتر کڕین و فرۆشتن مەکەن، موسڵمانێ خەریکە کاڵایە بکڕێ تۆ ئەچی فڵان کەس وەرە ئەوی من جوانترە بیکڕە، ئەو شتە نەکەیت، ئەو خۆیان معامەلە ئەکەن وا خەریکە ڕێکەون تۆ نەچی تەداخول بەینیان بکەی معامەلە تر بکەیت و ماڵی تر پیشان بدەیت شتی وا نەکەیت. وکونوا عباد اللە اخوانا، عەبدی خوا بن برای یەکتر بن، ئەمە داواکاری پێغەمبەرمانە صلی اللە علیە وسلم، المسلم اخو المسلم. سێم فەرموودانەکە واللهی کە دەیخوێنیتەوە دڵت ئیسراحەت دەکا مطمئن دەبێت. سەر کردەوەی موسڵمانانیش دەکەی دڵت قەسوە دەیگرێت بەڵام هەر ئەوە دەزانین ئەمە حەقەکەیە و ئەوەی کە موسڵمانی چەوتەیکا چەوتە. المسلم اخو المسلم موسڵمان برای موسڵمانە لا یظلمه موسڵمان زوڵم لە موسڵمان ناکا تەعەدای لێ ناکا و زوڵمی لێ ناکات ولا یخذله خەجاڵەتی ناکا واتە لە شوێنێک پێویستی ئەوە بێ دیفاعی لێ بکەی دیفاعی لێ دەکا پشتی لێ ناکا و تەسلیم دوژمنی ناکات. لە هەر مەقامێ برای موسڵمانت پێویستی بەوە بوو دیفاعی لێ بکەی ئەبێ بیکەیت ئەگەر بێدەنگ بوویت و حەزت کرد خەڵک باسی کا و بەجێ دێشت بۆی خەڵک زوڵمی لێ بکا تۆ متخاذلیت. ولا یحقره بە چاوی کەم تەماشای موسڵمان مەکە بە بێ حورمەتی تەماشای مەکە لەوانەیە تۆ بە بێ حورمەتی تەماشای کەی لای خوا زۆر لە تۆ بەڕێزتر بێت. ئەم فەرموودەیەش ئیمام بوخاری دەیگێڕێتەوە و پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لا یبیع حاضر لباد. باد بەدەوییە و حاضر خەڵکی شارە. عادەتەن خەڵکی شارەکان، خەڵکی دیهاتەکان لە مەوسمی کڕین و فرۆشتن ماڵ دێنن بۆ بازاڕ. جەڵەب و حەیوانات دێنن، گەنم و دانەوێڵە دێنن، مێوەهات دێنن. پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم وازیان نەبێنن با بەخۆیان بێنە ناو بازاڕ، سعر بازاڕ بزانن بکڕن و فرۆشتن بکەن. خەڵکی شارەکان نەبنە دەڵاڵی خەڵکی دێ، بڵێ مەیفرۆشە بیدە من هەمووی بفرۆشم. وای لێ نەکەی حەقت لەسەر خەڵک نەبێت. ئەگەر تۆ وا بکەی ئیتر خەڵک ئیسفادە ناکا لە دەستیان. خەڵکی حەضەر با نەبنە دەلال و رێپیشاندەری خەڵکی بەدوو بۆ خۆیان کڕین و فرۆشتن بکەن جاری وا لە دەشتەوە دێ پێشێ گرێ ڕاوەستە چیت پێ ماڵ بیدە من خۆم بۆتە فرۆشم تۆ سعر بازاڕ نازانی واکەم واکەم وای لەکەی بۆ خۆت هەموو بازاڕ ئیحتکارەکەیت خەڵکی بازاڕەکە کەسیان نامێنێ شت بکڕن ئێ هەر تۆ بەشەری هەر تۆ کاسبی هەر تۆ ماڵ و منداڵت هەیە بۆ لە خەڵکەکەیت نەچی شتی وا بکەیت لە خەڵک گەڕێ با بێن ناو بازاڕ مەیدان ناو عەلافەکان ناو میوە فرۆش عەلوەکە بۆ خۆیان بفرۆشن تۆ مەبە دەلالیان شتی وا نەکەین چونکی ئەگەر بینیمان لە بازاڕ سێ و چوار کەس واکەن باقی خەڵکەکە دڵیان ڕەق ئەبێ ئەرێ هەر فڵان کەس هەر فڵان کەس یانی برایەتی ئەبچڕێت. ئەو کردەوەیەی ئەو سەبەبەی برایەتی ببچڕێ ڕق بڵاو کاتەوە ڕسولی خوا لێت نەیکەیت مەیکە با برای ڕق لێت نەبێ. لا يبيع حاضر لباد ولا تناجشوا سعری سەر یەکتر زیاد مەکەن ولا يزيدن على بيع أخيه برایەکت شتێک دەکڕێت سعر لەسەری زیاد مەکە وەڵا من ئەیکڕم بە زیاتر بیدە من شتی وا نەکەی ئەو خەریکە ئیتیفاق کەن عەقد دەکەن ڕێکەون. ولا یخطبن علی خطبته ئەگەر برایەکی موسڵمانت داخوازی ئافرەتێکی کرد ئازانی داخوازی کرد و ماڵەکە پرسیاری ئەکرد هێشتا جوابێ نەداوەتەوە تۆ نەودێت سەری وەڵا من هاتووم بۆ داخوازی کچەکەتان بۆ ڕۆشتیت خۆ چاک چاک دەزانی فڵان کەس داخوازی کردووە و بە تەمان جوابی دەنەوە ئایا نە تۆ بۆ ڕۆشتیت؟ ڕسولی خوا حەرامە بڕۆیت برایە موسڵمانە داخوازی ئافرەتی بکە تۆ بە دوای خۆتی پیاکەی نابێ بڕۆیت هەتا ئیزنی ئەدەن یان ئەم ئیزن دەدات. ولا تسأل المرأة طلاق أختها لتستكفئ إناءها هیچ خوشکێکی موسڵمان هیچ موسڵمانێک داوا نەکە لە پیاوێک بلێ ژنەکە تەڵاق دە من شوت پێکەم. لەوانەیە پیاوێت بێ ژنی دووەم بێنێت ئەم ئافرەتە ئەڵێ من شوت پێ ناکەم هەتا خێزان تەڵاق نەدەی ئەو تەڵاق دە من شوت پێکەم ئەڵێ هیچ ئافرەتی وا نەکات بچی قاپەکەی بڕژێنیت و مەنجەڵەکەی بەتاڵ کەیتەوە ئەوە کینایەتە لەسەر ئەوەی ژیان لە خوشکی موسڵمانان تێک نەدەی ئەی خوشکی موسڵمان ژیان لە خوشکی موسڵمانان تێک نەدەی بە تەمانی شووی پێ بکەیت سەر بە هەوە شوو بکەیت شووی پێ مەکە بڵێ شوو ناکەم ئەگەر ڕازیت ڕازی بە نەڵێی ئەو تەڵاق دە ئەنجە من شووت پێ بکەم ئەوە حەرامە ژیانت ئیسراحەت نابێ خوا عقوبەت ئەدات. وفرمي پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ولا تنكح المرأة على عمتها ولا على خالتها. ئەگەر ئافرەتێک مارە کرا نەچی برازاکەی یان خوشکەزاکەی بێنی واتە ژنێکت هێنا نابێ خوشکی باوکی لەگەڵی بێنی یان میمکی بێنی خوشکی دایکی بە یەکەوە کە نابن چونکی ئەو هەوباریە ئەبێتە تاڵی حەرامە چونکی خزمی یەک و نزیکن بە یەکەوە ناگونجێن ژیان تاڵە بێت. ئەفەرمێ پێشن ولا تسأل المرأة طلاق أختها لتكتفئ صحفتها ولتنكح فإنما لها ما كتب الله لها. هیچ موسڵمانێک هیچ خوشکێکی موسڵمان هیچ ئافرەتێک داوا نەکا لە پیاوێ بڵێ وەختێ شوت پێ دەکەم ئەگەر ژنەکەت تەڵاق دەی هەتا ئەو لەلات بێ من شوت پێ ناکەم نەڵێ وا بکەیت ئەو غەڵەتە نەکەیت. قاپی لار کەیتەوە مەنجەڵی بەتاڵ کەیت و ژیانی لێ تیاڵ دەی ئەوە قسمەتی ئەو بوو خوا بەوی دا تۆش داوا بکە خوای تەعالا بتداتێ ئەگەر ئامادەی شوی پێ بکەیت سەر بە هەوە و خێزانتری هەیە ڕازی بە و خوا موبارەکی کە لێت ژیانتان خۆش دەبێ ان شاء اللە بە عەدالەتی ئەگەر ڕازی نیت ئیبتداء ڕازی مەبە ئەگەر ڕازی ئەبی داوا نەکەی خێزانی تەڵاق دا ئەو غەڵەتە نەکەیت بۆ بۆی خوشکایەتیان نەبچڕێت. عێراقە نەبچڕێ موسڵمانان لە یەک زویر نەبن. خاڵی پێنجەم کە دەبێتە مایەی ناخۆشی و بچڕاندنی برایەتی هەجرکردنی موسڵمانە، قسە بڕینە لەگەڵ موسڵمان، سەلامی لێ نەکەی، سەردانی نەکەیت. ئەبی ئەیوبی ئەنساری فەرمیێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی لا يحل لرجل أن يهجر أخاه فوق ثلاث ليال حەڵاڵ نییە بۆ هیچ پیاوێک واتە هەر ئافرەتێکش فەرقی نییە حەڵاڵ نییە بۆ هیچ موسڵمانێک برای موسڵمانی هەجر کا قسەی لەگەڵ نەکا لە سێ شەو زیاتر هەتا سێ شەو مەجال هەیە ئەوەش لەوانەیە کێشەیەکتان بووبێت هەتا سێ ڕۆژ دڵت توڕەیەکی تی هەیە لە دوای سێ ڕۆژ دەبێ دڵ خۆت پاکەوە کەیت ئەبێ ڕۆی ئاشتەوە بیت ئەگەر کێشەش ڕووی نەدابی ئاوا لە خۆت بکەی قوڕ بەسەرت بێت. جا فەرمووی، یلتقیان فیعرض هذا ویعرض هذا، ئەگەن بە یەک ئەم لا ئەکاتەوە ئەوش لا ئەکاتەوە یەعنی من بینم منیش ناتبینم، سەلام لە یەک ناکەن و پشت لە یەک دەکەن. وخیرهما الذی یبدأ بالسلام، باشترین کەس لەو دوانە ئەوانەن کە بڵێ السلام علیکم زوو دەست خۆی پێش بخات. خەڵکی وایە منداڵە لە تۆ منداڵترە، پیاوێکی بە ڕیش سپی، پیاوێکی بە تەمەن، لەوانەیە عیلاقەیەکیان بچڕابێ، ئەوەنە غروری هەیە و لەخۆباییە لا ئەکاتە لاوە بێ ئەو پیاوە سەلام لە من بکات. ئێ بابە ئەو بەقەد تەمەن باوکتی هەیە شەرم ناکەی شورەیی ناکەی ئەو سەلام لە تۆ بکا ئەی لە ئیسلام ناڵێ ئەبێ بچوک سەرەو سەلام لە گەورە بکا ئەم ئامادەیە بەقەد کوڕێ ئەچێت ئەڵێ وەڵا نابێ ئەو سەلام لە من بکا ئەگەر ئادابی ئیسلام تەوێ ئەبێ تۆ سەلام بکەیت بۆیە رسول خوا فەرمێ وخيرهم الذي يبدأ بالسلام چاکترینیان ئەوانن کەوا دەست کەن بە سەلام ئەی ئەگەر ئەی رسولی خوا لە سێ ڕۆژ تێبڕی سەلامی نەکرد إن مات دخل النار ئەگەر بمری ئەچیتە جەهەنمەوە قوڕ بەسەرت کەی ئەمری تۆ ئەزانی کەی ئەمریت ئەگەر مایەک لەگە برایەک قسە ناکەی ساڵێک قسە ناکەی دوو ساڵە قسە ناکەی چی جوابی لای خوای گەورە هەیە لە حەدیث هاتووە فەرمێ هەموو دووشەم و پێنجشەوەی کردەوەی مسلمانان بەرزەوەی بۆ ئاسمان کردەوە چاکەکانیان خوای گەورە فەرمی لەو دوو کەسە بگەڕێن کردەوەیان بەرز مەکەنەوە هەتاکو ئاشتە بنەوە هەتا ئاشتە من کردەوەیان بەرز ناکەمەوە هەردووکیان مەحرومن. بۆ موخالەفەی حەدیثی پێغەمبەری خۆیان کردووە صلی اللە علیه وسلم. خاڵی شەشەم و کۆتایی یەکێ لەو.